سڵاوتان لێبێ خۆشەویستەکانی من چۆنن ئەم کاتەتان باش بە هیوام کە ئەمڕۆژ زۆر باش بن دڵخۆشم کە ئەمڕۆ لە هەوڵدانین لەگەڵ ستافە جوانەکەی ماوەی مناڵانی کورسات بۆ ئەوەی کە خەونی مناڵێکی تری هاوڕێم بەدی بێنین جا ئێوەش بینەرمان بن بزانن کە خەونی ئەم هاوڕێمان چییە و چۆن کاری بۆکەین. ئازیزانم پێم خۆشە کە ئێوەش هەوڵ بەن چونکە هەوڵدان زۆر باشترە لەوەی کە هیچ هەوڵنێن و لە شوێنی خۆتان بۆستن. بۆیە بجوڵێن بۆ ئەوەی کە بتوانن بگەن بە خەونەکانتان. ئێستا من پەیوەندیەکەم بم هاوڕێمەوە زانم کە لە ماڵە ئەتوانین سەردانی بکەین بۆ ئەوەی پێکەوە بڕۆین بۆ ماڵیان و خەونەکەی بەدی بێنین لەگەڵمانا بن با پەیوەندی پێ بکەین. سڵاو ئاڵین من باشم تۆ چۆنی ئاڵین من باشم یاخوا باش بی ئاڵین گیان بە هیوام هەمیشە باش بی ئێستا من لە کەناڵە جوانەکەی کورساتەوە پەیوەندیم بە تۆ کردووە بۆ ئەوەی کە یەکێک لە خەونەکانی تۆ بەدی بێنی جا سەرەتاش پێمان بڵێ خەونەکانت چین دواتر کە هاتین بۆ لاشت بۆمان باسکەرەوە بە وردەکاری من حەزم ئاواتم بۆیە تاقیگە شیکاری نەخۆشیەکان و ئەکتەریشم حەز لێ و لەگەڵ مامۆستای باخچەی ساوایان. زۆر باشە سێ خەونی جیاواز و باش پێم خۆشە کە ئەو خەونانەت هەیە و لەبەروی کە خەونەکانت ئەوەندە جوانن ئەمڕۆ یەکێک لە خەونەکانت بۆ هێنمەدی باشە بەس پێم بڵێ لە ماڵەوەیت بەڵێ زۆر چاکە چم ئەگەر لە ماڵەوە نەبی نایم بۆ لادە و کاتە خەونەکەت بۆ بەدی نایەنی زۆر چاکە مادەم لە ماڵەوەی من سەردانتەکەم ئەمڕۆ پێکەوە لەگەڵ ستافیم بۆ لات سەردانتەکەین و یەکێک لە خەونەکانت بۆ بەدیهێنین بەڵام جارێ پێت ناڵین خەونەکەت چی کام خەونەت کە بەدیهێنین خەونێک تۆ بڵێ کامە بێ ئاڵین تۆ جارێ نازانی کامێ بەڵام پێت خۆشە کام خەونت بێتە دی تاقیگەکە تاقیگە زیاتر لە هەمووی پێت خۆشە زۆر باشە کاتە ئێستا من نییەم سەردانی ماڵی ئێواکەین پێم خۆشە لە نزیکی شەوە بتبینم باشە دواتر کارەکەین بۆ خەونەکانی تۆ جارێ خوات لەگەڵ زۆر سپاس خوات لەگەڵ خافی ئازیزانم ئاڵین ئامادەیە بۆ ئەوەی کە سەردانی بکەین لەگەڵمانا بن بزانن کام خەونەی بەدیێنین خۆی پێی خۆش بوو کە یەکێک لە خەونەکانی لە هەمووی زیاتر ئارەزووی ئەکرد ئیشی لەسەر بکەین لەگەڵمانا بن پێتان ناڵم جارێ کامێ. وابزانم خوشک و براکەی هاتن. سڵاو لێبێ چۆنی باشی زۆر سپاس مەمنون چۆنن باشن ئێوە چۆنن مەمنون زۆر سپاس فەرموو سلام علیکم زۆر سپاستانەکەم جا چۆنن هاوڕێیانم ئەمە ئاڵینی هاوڕێمە مش خوشکەکەیەتی وەرە لام تۆش وەرە لام جا سەرەتا وام زانی براکەش لەگەڵ خوشکەکە تای بەس وازانم خەوتووە ئەو ئەی پێمان بڵێ چەند خوشک و براو هەیە ئێمە ئیستا لە ماڵی تۆین چەند خوشک و براو هەیە بەخۆمەوە دوو خوشک و لەگەڵ براکەم هەیە تەمەن درێژ بن هەر هەمووتان پێکەوە ئەم خوشکە و ناوی چییە؟ لاوێن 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 تۆ چەند ساڵی؟ ساڵم تەمەن درێژ بی لاوێن ئەمڕۆ هاتوین بۆ ماڵی ئێوە بۆ ئەوی کە خەونی ئاڵینی خوشک بەدی بێنین زۆر سپاس دەکەین. تۆ دڵخۆشی؟ زۆر بەڵێ. ئەی خۆت خەونت هەیە؟ بەڵێ. خەونەکانت بەدی هاتوون یان کاری لەسەرەکەی؟ کاریان لەسەرەکەم بەڵێ. کاریان لەسەرەکەی خەونەکانت چییە؟ پێمان خۆشە بزانین. یاخود ببم بە دکتۆر. حەزەکەی یاخود ببی بە ببم بە دەروونناس. دەروونناس و دکتۆر. یەکێک هەر لەو دوانە. بژیت. ئەی ئاڵین خەونەکەی تۆ چییە بۆ ئەمانیشی باس کە. تاقیگە شیکاری نەخۆشیەکانە. شیکاری نەخۆشیەکان کەواتە تۆش هاوکاری دکتۆرەکەی لە تاقیگە کارەکەیت ئیشەڵا ئەگەر پێت خۆش بێ لە داهاتوە ئیشی لەسەکەی وەکو خوشکەکەت کە پێی خۆشە بێ بە دکتۆر ئەو کاتە توان ببن بە هاوکاری یەکتری وایە کاتی بیرتان لێ کردوەوە پێکۆ کارکەن لە داهاتوە ئیشەڵا ئێ چی خەونێکی تریش هەیە؟ حەزەکەم بم مامۆستای باخچەی ساوان و ئەکتەریش. ئەکتەریش سێ خەونی جیاواز زۆر باشە کام خەونیان زۆر زۆر حەز لێ؟ تاقیگەکە. تاقیگەکە؟ باشە هاوڕێیان کام خەونی بەدی بێنین ئەمڕۆ؟ تۆڵێ کام خەونی بەدی بێنین؟ شیکاری. شیکاری نەخۆشیەکەی زیاتر حەز لێیە ئەکتەرەکەش باشە چیتریش بوو؟ مامۆستای باخچەی ساوایان. مامۆستای باخچەی ساوایان. باش ئاڵین ئەم خەونانەت لە چیەوە بۆ دروست بۆیان ئارەزووت کردووە کە پێی بگەیت؟ کاتێک من لەگەڵ دایکم ڕۆیشتم بۆ نەخۆشخانەیەک و بینیم کە چۆن ئەو پەرستارە فەحسەکەی لەو کەسە وەرئەگرت و من حەزم بەو بەشەیە بۆ خۆم حەزم لەو بەشە کرد چونکە بەشێکی زۆر خۆشە. ئەی پێم بڵێ لە قوتابخانە چۆنی؟ باشم حەز بە دەرسی زانست دەکەم. زۆر باشە کاتێ ئەمڕۆ ئێمە یەکێک لە خەونەکانی بەدیێنین پێکەوە و من و خوشکەکەت لێرە چاوەڕێ دەکەین هەتا تۆ خۆت ئاماداکی باشە بڕۆ خۆت بگۆڕە زۆر چاکە ئازیزان ئێمە ئەمڕۆ پێکەوە یەکێک لە خەونەکانی بەدیهێنین بەڵام جارێ پێی ناڵێن کام خەونێ باشە دواتر خۆم بە تۆڵم پێ بڵێم بەڵێ زۆر باشە زۆر باشە وانە ئێوەش لەگەڵمانە بن. زۆر چاکە باشە ئەی ئاڵێن بۆچی نەهات تۆ بڵێ ئامادە بوو بێ ئامادە بووە هاوڕێیان بیبینن چەند جوانە جلەکانی زۆر جوانە جلوبەرگەکانە لە یەکی شەچی تاو من تۆش بووین بە خوشک زۆر باشە کاتە ئامادەیت زۆر باش ئێمە ئەڕۆین و بەجێ تهێڵین بەڵام دواتر ئاڵین کە هاتەوە بۆت باسەکە کام خەونی بەدی هاتووە باشە ئاڵین بڕۆین با بڕۆین جارە خافیز مەمنون زۆر سپاس پێشکەوت زۆر سپاس. ببینە چەند دڵم خۆشە دڵە خۆشە ئەزانی ئێرە کوێیە؟ بەڵێ ئێرە کوێ ئێرە یەکێکە لە تاقیگەکانی نەخۆشخانەی مناڵان دڵخۆشی کە ئەمڕۆ وەرە ئێرۆ با دەرکەویت ئەمڕۆ ئەو خەونەت بەدیهێنین کە تۆ بکەین بە بەو کەسی کە لە تاقیگە کار دەکەی و پشکنین بۆ نەخۆشەکانەکەی واتە ئەبی بە شیکاری نەخۆشیەکان منیش زۆر زۆر دڵخۆشم کە ئەمڕۆ پێکەوە لەگەڵ ئێوە خەونی ئاڵین بەدیهێنین جا ئیستا لە ناو تاقیگەین و پێکەوە ئەڕۆینە ژوورە و کۆمەڵێک زانیاری وەرەگرین و تۆش ئەتوانی پشکنین بۆ من بکەیت باشە زۆر چاکە لەگەڵمانە بن وەرن. ئەمە ئاڵی هاوڕێمە ئەمڕۆ خەونی ئەم هاوڕێمان بەدیێنین ئەمە کاک لەتیفە و پێمان خۆشە کە خۆشی بناسێنێ بۆ ئاڵین و هاوڕێکانمان. من ناوم لەتیف مستەفا قادر ستافی موختەبەرم لێرە ئیشەکەم مەسولی بەرپرسیاری تاقیگەکەم لێرە زۆر خۆشحاڵ بووین کە هاتین تۆ هاتی بۆ لای ئێمە. و پێمان خۆشە کە ئەو خەونەی تۆش ئیشەڵا بێتە دی و بە ئاواتەکانی خۆت بگەیت و لێرە خزمەتی هاوڵاتیان بکەن و نەخۆشەکان بکەیت. زۆر زۆر سوپاس بەخێر دەکەین بێن. زۆر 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 سوپاس بەخێر بێن. و بە هەمان شێوە ئەگەر بتوانین تۆش خۆت بناسێنی خۆشحاڵە بین. من ئەندامێکی ئێرەم، ئەندامێکی ئەم تاقیگەی خەستخانەی مناڵانم. بەخێرهاتنی کیژۆڵە گیان، بە هیوای ئەوەی زۆر سوپاس. ئیشەڵا هەر ئاواتێکە بێتە دی. زۆر باشە کەواتە کاک ئاوات ئەمڕۆ بە هاوکاری تۆ خەونی بەڵێ. ئاڵین بەدی ئەهێنین ئیشەڵا. و دواتریش تۆ لە داهاتووە ئەتوانی کار بکەیت لەسەر ئەو زانیاریانەی کە ئەمڕۆ وەریەگری باشە زۆر باشە ئامادەی دەست پێ بکەین زۆر باشە منیش ئامادەم کاک ئاوات چی بکەین سەرەتا. دەست خۆشی لێکەم بەخێر بێی کیژۆڵە جوان ئیشەڵا بە هیوای ئەوەی کە ئەو ئاواتە هەیە بێتە دی زۆرمان پێ خۆشە یەکەم کەس ئینسان کە بیدایەت داخڵی دراسە بێ تەبعەن خولای یەکێ لە زانستەکانی هەیە بێتە پزیشکی بێ ڕاستە. هەرچی زانستێ بێ تۆ بەڕێز ئەو زانستە هەڵبژاردووە ئیشەڵا تەمەناکەی سەرکەوتووە بی لە تاقیگە ئێمەش چی بێن کە هاوکاری دەکەین پێشەکی وا باشە لە موختەبەراتا کو لە تاقیگەکانا یەکەم کەس یەکەم بەش کە هەمانە کە پێشوازی لە نەخۆش ئەکەین و دووهەم ئەو نمونانە چی وەرە نمونەکان چیە خوێنە یا هەر شتێکی کەیە من پێم باشە لە بەشی خوێنەوە سەیری کەین بزانین چۆن خوێن وەرەگیرێ و دوایش ئەچێت چ بەشێکی تاقیگە و ئیشی لەسەر ئەکرێ. زۆر باشە کەواتە لە تاقیگە کۆمەڵێک بەش هەیە سەرەتا ئەڕۆین ئەڕۆینە ئەو بەشەی کە خوێنەکە وەرەگری واتە sample ەکە وەرەگری و دواتریش دێیتە ئەم بەشەی کە ئامێرەکانی لێیە و ئەو پشکنینانە ئەکەی کە پێویستە بەڵام پێویستە ئێمە ئیستا چی بکەین یەکێک لە یاساکانی تاقیگە ئەوەی کە جلوبەرگەکانت وەکو کاک ئاوات دەستکێش لە دەسا بێت و ئەم سەدریەت لەبەرا بێت ڕاستە و هەنێک جاریش ئەبینم کە چاویلکەیەکیشیان لە چاوەیە بەڵام ئەوە لەوانەیە بۆ چاویلکەکان زۆر زەرور نییە بەپێی ئەو کەسەیە بێ کەس چاوی ئەو کەسەیە بەپێی تاقیگەکانیش ئەگۆڕێت. بەڵام لە هەموو شت مهمتر ئەوەیە دەستکێش ئەگەر هەندێ نەخۆشمان هەیە کە مەسەلەن بزانین نەوعێکە کەمامە بەستین کەمامە ڕاستە سەدرێش لەبەرکردنی سەدرێ زۆر زۆر زەرورە زۆر گرنگە زۆر زۆر گرنگە کەواتە باشە کیشە گیان ئەتکەین ئێستا بەو کەسەی کە خۆت پێت خۆشە لەگەڵمانا بن با جلوبەرگەکانی بۆ بێنم. زۆر باشە ئاڵین ئامادەیە بە دڵتە جلوبەرگەکانت داشیخە سەدێکۆ داخە ئەش بێ داشیخەیت دایخەی بۆی کە جلوبەرگەکانیشت پیس نەبێت ڕاستە زۆر چاکە من لەبەری ناکەم لەبەرەوەی کە من وەکو هاوڵاتیەک هاتووم و من نەخۆشەکەم ئەمان پشکنینم بۆ کرد زۆر باشە ئێستا ئامادەیە ئاڵین پێکەوە ئەڕۆین بۆ ژووری وەرگرتنی sample لەگەڵمانا بن فەرموو کاک ئاوات پێشمان کەوە. ئێستاش ئەمە بەشی ڕاکێشانی خوێنە بەڵێ بۆ نەخۆشانی کە لێرە چاوەڕوان دەکەن جارێکیان بەپێی سەرەی خۆی ئەچنە ژوورەوە بۆ دووری sample ەکە. زۆر باشە کەواتە با بڕۆینە ژوورەوە. فەرموو ئاڵین. فەرموو ئاڵین گیان. سڵاو ئەم کاتەت باش. زۆر سوپاس مەمنون. زۆر سوپاس مەمنون. من تەوارم زۆر سوپاس دەکەم ئەمەش ئاڵینی هاوڕێمە ئەمڕۆ هاتوونەتە ئێرە بۆی کە خەونی ئاڵین بەدی بێنین و ئاڵین پێی خۆشە کە بێ بە پشکنەر بەڵام سەرەتا پێویستە کە ئێمە خوێنێک وەربگرین یاخود sample ێ وەربگرین بۆ ئەوی کە ئاڵین پشکنینی لەسەر بکە و منیش ئەم پشکنینەی خۆمم هێناوە و سەرەتا زۆر سپاس ئاڵین خان گیان بەخێر بێی. زۆر سپاس. سپاس. ئاڵین. ئاڵین گیان یەیتە ئێرە شێوازی وەرگرتنی خوێنەکە سەیرێکەی بۆی فێر ببی کە ئێمە چۆن وەریەگرین باشە پێشەکەی بێ بەڕێزت قۆڵت هەڵکەی باشە باشە بەقوربان جیاوازی نیە ڕاست و چەپ سەیرێکی یەکەم جیاوازی نیە چونکا بەڕێزت گەورەی بەس لە تەمەنی ئاڵی یا بچوکتر یا گەورەتر بێ ئەبێ هەردوو لای تاقی کەیتەوە کامیان جوانتر دیار بوو vein ەکە لەوە ڕایەکێشی بۆی نەخۆشەکە عەزێت نەی باشە ئەمە tourniquet ە بەکاری هێنین ئێستا بۆ ئەم بەکاریشی نەیەنین هیچ کێشەی نیە گەورەیە بەس لە مناڵا بەکاری هێنین باشە سەیری فەحسەکەیەکەین بۆی بزانین فەحسەکەشی چ جۆرە tube ێکی پێویستە ئێمە لێرە چەند جۆرە tube ێکمان هەیە باشە کاکە بە قوربان ئاڵین بەپێی جۆری tube ەکە تۆ پشکنینەکە ئەناسیتەوە. دەست دەستت خۆش کەسەری بێ بە زۆر نەتیجەی سوپاس. باش ئیشەڵا ئەیکەیتە. ناو safety box ەکەوە بۆ ئەوەی دەستمان بەر سرنجەکە نەکەوێ شێکینێکی باشی بۆ کەین ناوی نەخۆشەکە لەسەر ئێرە ئەینوسین ناوی نەخۆشیشت نەنوسی تۆ ئەم کۆدە لێکەیتەوانێ ئەیکەی بە فەحسی نەخۆشەکەوە هەمان ئەو کۆدەیە کە لەسەر sample ەکەی وەرمان گرتووە زۆر ڕاست. باشە بە نەتیجەی باشیشەڵا پێڵێین کە چەنێکی پێچێ ئەمە نیو سەعاتی پێچێ یا فەحسی وا هەیە دوو سەعاتی پێچێ نەخۆشەکانیش لە دەرەوە چاوەڕێ چاوەڕێکەن. باشە ئاڵێ گیان زۆر باشە بە هیوای زۆر زۆر سپاس سەرکەوتن بۆتان سپاس بۆ سەرچاو زانیاریەکانت بەخێر بێت دەست خۆش بێت. ئەمەش ئەنێرین بۆ کوێ ئەینێرین باشە. بۆ ژووری فەحس لەوانەیە ئەو دوو sample ەکە زۆر باشە. باشە وایە دەرزی نابێ بەکاربهێنرێتر بۆ نەخۆشێکی تر نابێ هیچ کات ئەبەد باشە کولی نەخۆشێک سرنجی خۆی دوایی ئەیکەیتە safety box باشە باوانم پێ خۆشحاڵ بووین دەست خۆش بێ سەرچاو زۆر سپاس بۆ سەرچاو زانیاریەکانت بەخێر بێن. زۆر سپاس. زۆر باشە کەواتە ئەمە ئەو بەشەی ئاڵی کە تۆ کاری لەسەرەکەی لە داهاتووە ئیشەڵڵا ئەگەر خۆت پێت خۆش بێت کاتە بە دەستکەین بە ئەم وەرگرتنی ئامێرە زانیاری. ئەم ئامێرە بۆ پشکنینی ڕێژەی خوێنە WBC یە خڵاسەکانی خوێن تقریبا 20 پشکنینمان بۆ ئەنجامەدا ئەم جیازە پێ ئەڵێن جیازی CBC Complete Blood Picture ئەمە زۆربەی نەخۆشەکانمان تقریبا زۆربەی تێستەکان وەکو لە WBC و لە ئێز و لە خەستی خوێن بەم جیازە بەم پشکنین ناتوانانی پیشانمان بە بزانین ئایا نەتیجەکانمان تەبیعیە یا ناتەبیعیە ئەمە زۆر تقریبا باشە. 20 پشکنینمان بۆ ئەکا زۆر چاک. ئێستا با سەیری کەین ئەو جازەکەمان وەستاوە ئێستا خێرەکە دەست خۆش بێ. چاو چاوەڕوانێکەین تا جازەکە حازرە بێت. کەواتە ئاڵین ئیسە تۆ زانیت سەرەتا ئاڵێ پێویستە sample ەکە ئەمە وەرگریت دەکەینە دواتر ئێرەوە. ئەیکەنە ناو ئەم ئامێرەوە. ئەمە ئەیسوڕێنتەوە بۆی تێشیا. زۆر باشە کۆمەڵێک زانیاری کەمان بیتە لەسەر ئامێرەکانی تریش پێمان خۆشە باشە ئاڵێ خان ئەمە جیازی زەردوویە ئەو ماڵانەی کە لە دایک ئەبن عادەتەن زۆربەیان زەردوویەکان بەرز دەبێتەوە لێرە ئەم بەم جیازە ئەتوانین ڕێژەی زەردوویەکەن دیاری کەین ئەم جیازە ئەمە خوێنەکە جیا ئەکاتەوە خوێنەکە جیا ئەکاتەوە لە خۆی خوێن لە دوو بەش پێکاتەوە لە خانەی خوێن لەگەڵ ئەو بەشی کە پێڵە ئاوی خوێن یاخۆ پێڵە سیڕم ئەم جیازە ئەومان بۆ جیاکاتەوە ئێمە سیڕەکان بۆ جیاکاتەوە پێویستمان پێیتی بۆ خوێندنەوەی زەردوویی بەم ئامێرە زۆر ئەمە ئەم ئەم ئامێرەش وەکو عەرزی بەڕێز دەکەن ئەمە ڕێژەی خوێن خەستی خوێن ڕێژەی white BC یاخود ئەو کەسانەی کە مەسەلەن دابەزینی مەناعە و ئەمانە با بە کوردەکەی بۆ هەروەها خوێنە بە تێستێکمان هەیە کە خوێن مەین ئایا بزانین ئەو کەسە هەیە خوێنی درەنگ ئەمەیە هەیە زوو ئەمەیە ڕێژەی platelet ی پێڵێن هەر ئەو بۆیان دیاریەکە ئەمە جازی printer ەکە لەگەڵ ئەوە ئیشەکە ئەمە کۆمەڵی تێستی زۆر باشە بۆ ینی بۆ زۆربەی نەخۆشیەکان ینی پشکنێکی زۆر پێویستە باشە بۆ زۆر شت بەکارێ بۆ بینی خوێن بۆ خڕۆکانی خوێن توانین بەکاری بێنین بۆ جیاکردنەوەی ڕێژەی خڕۆکە سپیەکان توانین بەکاری بێن و هەروەها واتە لە ڕێگەی ئەمەوە خڕۆکە سپی و سوورەکان بینین بەڵێ توان بەڵێ پێ بینین ئەمە یەک دوو هەروەها ئەزانیت لە بۆ بینینی پێم خۆشە پرسیارێکی لێکەم بەڵێ. ئەزانێ خڕۆکە سپی و سوورەکان چییە؟ میکرۆب وەرە ئێرەوە با نا. دەرکەوی لە کامێراوە ئێ. وەرە ئێرە با ڕوو لە کامێرەکە بێ ئینسان هەر کاتی میکرۆب دەکاتە لەشی ئەم کەسە نەخۆشە نەخێر ڕاستە خڕۆک نەخێر ئێمە میکرۆب نییە ئێمە لە خوێنی ئینسان خوێنی هەموو کەسێک یاخود خوێنی گیاندارەکانیش پێکاتە لەو دوو دوو بەش ئاوی خوێن و لەگەڵ خڕۆکەکان یاکو خانەکان خانەی سوورمان هەیە خانەی لە زانستی سپیمان شای هەیە خوێنیت. خەپلە خوێنەکانمان هەیە خڕۆکە سوورەکان خۆ دەزانێت خۆتاوەندانە بەڕستان بیزانن خڕۆکە سوورەکە ئیشان چییە خۆراک و ئۆکسجینە بن بۆ لەش و هەروە پێچوانەی گێڕنەوە ڕاستە. خڕۆکە سپیەکان ئەوە جیازی immunity system ە بەشێکە جیازی immunity system ینی مەسەن وەکو بەرگری لەشە ینی کە زۆر زەرورە خەپ لە خوێنەکانیشمان هەیە کە پێ لە خەپ لە خوێن خود پێڵە platelet ئەوەش بەشێکی گرنگە یاخود خانەیەکی گرنگە لە خوێنایە ئەگەر ئەوە نەبێ ئێمە وەختێک کە خوا نەخواستە یاخود ڕژێ کەم بێتەوە کەم بێتەوە ئەگەر ئێمە تووشی برینێ بین خوێنەکەمان ناوەسێتەوە یاخود زۆر بە دەنگ ئەوەسێتەوە باشە ڕاستە. ئەوە لەو سێ کاتە بەشە خڕۆکە سوور و سپیەکان میکرۆب نین میکرۆب لە نین. لەشی ئێمە لە ناو خانەی خوێنەکەمانە زەروورە. هەیە و لە ڕێگەی ئەم ئامێرەوە ئەتوانین بیبینین بیبینین. باشە ئاڵین با من پرسیارێک لێکەم بەدەر لە خوێن ئەزانی لە ڕێگەی چی ترەوە پشکنی نەکرێ تۆکو کەسێکی پشکنەر بیرکردنەوە باشە نازانم لە ڕێگەی لیکەوە لە ڕێگەی پیساییەوە لە ڕێگەی میزەوە لە ڕێگەی میزەوە و لە ڕێگەی خوێنەوە لە ڕێگەی شانەوە لە ڕێگەی شانەوە لە ڕێگەی ئەو ئاوەی کە و خانەش. لە پێڵن لە دڕکەپەتکە هەیە یاخود تێگەینە CSF. لە پشتا هەیە پزیشکی تایبەت دوای دەگەین ئەوەش پشکینی لە بۆ یاخۆ هەنێ ئاوی کەمان هەیە لە گوێ یاخود ئێمە تێستێکی کەشمان هەیە مەسەلەن swab ی پێڵێن مەسەلەن ئەو کەسە گوێی ئیلتیهابی کردووە یاخود لەوزەتەی ئیلتیهابی کردووە ئەوە swab مان هەیە مەسە swab ەکە بێتە لە چیلکێکی دار بەشێکی لۆکێکی پێ تەمان معقەمە مشتەکان یەکێتە گوێ ئەو کەسەوە یاخود لە قورگی لی ئاوە بەس بە شێوی تۆزە لێ شەی لەو مەنتیقەیە دوایی ئەوەکو مایخەر و قاڵی شیرینی خۆی و دوای یاخود culture ی بۆ کرد دوای ئەوەش ئەگەر ئەو میکرۆبۆردانەکە دەرچوو لە ڕێگەی میکرۆسکۆپەوە سەیری دەکەن تەماشاکەن بزانین چ نەوعێکە وەروەها لە فەحسی میزیشا بێجگە لە مەسەلەن خانەکان ئێمە مشەخۆرەکانمان هەیە چونکە ئەو کەسێکە مەسەلەن بۆ نمونە تووشی ئیسهالە بێ یاخود سکچوونە بێ ئەمە مشەخۆرێکە وای لێکە یاخود سکی تووشی التهابە یاخود سکی ئاوسە یاخود ئێتا هەر بە شێوەیەک لە شێوەکان ئێمە لە ڕێگەی ئەو پشکنینانەوە لە ڕێگەی مایکرۆسکۆپەوە ئەتوانین بیبینین لە ڕێگەی خوێنەوە ئەم پشکنینانە دەرناکەوێت؟ لە ڕێگەی خوێنەوە ئەتوانن مەسەلەن پێمان ئەڵێ و کەسە infection ێکی هەیە یاخود التهابی هەیە بەڵام دکتۆرەکە خۆی تەشخیص ئەکا ئەو ئەزانێ مەسەلەن ئەمە کەواتە کێشەی بێ فەحسی ئاڵین ئەو کاتە بالضبط لێکۆڵینەوەی زیاتری بۆ بەڵێ بکات. بەڵێ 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 خۆشی بە مروری زەمەن ئیشەڵا فێری ئەو شتانە ئەبێ بەس پزیشکە بۆ دیاریەکە خۆی ئەزانێ مەسەلەن ئەو کەسە تای هەیە ئەزانێ پێویستی بە فەحسی میز هەیە یاخود پێویستی بە پیسایی هەیە یاخود پێویستی بە فەحسی خوێن هەیە ئەو پزیشکە دیاریەکە ئێمە لێرە ئیشەکەی ئێمە ئێمە technician ین لێین بەس پشکنینەکەی بۆ ئەکەین. زۆر ڕاستە باشە دەست خۆش. ئینجا تر لە لە فەحسی میزیشا ئێمە ئیلتیهابمان هەیە کە دەرەچێ مەسەلەن ئەو شانانەی کە زۆر جار هەیە بۆی ئیلتیهابەوە یاخود بۆی بەردەوە لە ڕێگەی میزەکەوە یەتە خوارەوە ئێمە یەکەنە tube ی تایبەتی معقەمەوە پاش عەمەلیەک چەند عەمەلیەک لە ژوو بەشێکی کەمان هەیە جیای نەکەینەوە ئەتوانین سەیری کەین هەر لەژێر مایکرۆسکۆبا. هەر لەژێر مایکرۆسکۆبا و کۆمەڵێک ئامێری کەی لێیە پێمان بەڵێ. خۆشە زانیاری بەین بە ئاڵین لەسەر ئەو ئامێرانەی کەش. ئاڵین خان ئەمە جیازی incubator ە یاکو حازینەت ئەم incubator ە ئەم ئامێرە بەکار ئەمە دەرەجە حرارەتەکەی 37 وەکو دەرەجەی حرارەتی وەکو هی لەشی ئینسان وایە ئینسان بە لەشی مرۆڤ وایە ئێمە ئەمە لێرە بەچی بەکار لە بەشی بانقی خوێن ئەمە بەکاری هێنین عملیەکمانە پێڵە عملی cross match ە فحص مطابقە هەر کەسێک هەر patient ەکە نەخۆشی پێویستی بە خوێن بوو دوای کە خوێنەکەی بۆ هێنان لە کەسی خۆبەخشەوە یا donor ەوە خوێنەکەی هێنبووان ئێمە خوێنێک ئەو خوێنی نەخۆشە تەبعەن دەکەینە tube ی تایبەتەوە بە کۆمەڵی تێستا ئەڕوا جیایەکەینەوە ئەیشۆینەوە بە چەند ڕێگای دوسێ بە دوسێ ڕێگا ئەو خوێنە ئەشۆینەوە دوای ئەوە لەگەڵ سیڕەمی نەخۆشەکەیان تێکەڵاوی ئەکەین جوان شێکینی بکەن ئەخێنە ئەم incubator ەوە بۆ ماوەی نیو سەعات یعنی ئەمە ئیشەکەی ئەوەیە وەک وایە خوێنەکە لەشی مرۆڤەکە بێ نەخۆشەکە بێ خوێنی بەخشەرەکە باشە ئەمە بەڵێ incubation بۆ ماوەی نیو سەعات دوای ئەوە ئێمە خێرە سەر slide ێک سەیری ئەکەین لە ژێر مایکرۆسکۆبە ئایا بزانین ئەو خڕۆکە سوورانەی نەخۆش بەڵێ ئەو خۆش وام بزانین ئایا یەکگرتنی تیا یاخۆ پێڵن reaction ی کردەوە ئەگەر ئەو خڕۆکە سوورانە پێکەوە نووسابوون ئەڵێ ئەو خوێنە بۆ ئەو نەخۆشە نابێ هەنی قەزم هەر لەژێر وردبینەکە ئەتوانێ ئەو عەمەلیە دووبارەکەن و زۆربەی کارەکانە پێویستە بە مایکرۆسکۆپ مایکرۆسکۆبە باشە باشە ئاڵین ئیستا کە باسی ئامێرەکانە بۆ کا باسی کارەکەی خۆتێ بۆ کا بەلاتەوە سەختە یان ئاسانە؟ بەلای تۆ ئاواتێکت هەبێت کە بتەوێت ببی بەو شتە بۆ هیچ کاتێک کە بڵێی قورسە هیچ کاتێک ناتوانین ببی بەو شتێک کە خۆت ئەتەوێت ئەگەر تۆ ئەگەر ئاواتت هەبوو بە نابێ هیچ کات کۆڵ بیت ڕاستە ئەبێ هەموو کاتێک کۆشش بکەی بەو ئاواتێک کە خۆت ئەتەوێت و ئەمە کە خۆم ئەمەوێت هیچ کات بەلای منەوە قورس نییە و قورس ئاسان نییە نییە. ئەی بژیت گوێتان لێیە هاوڕێیانمان کەواتە وەکو ئاڵین ئەڵێ هەچ ئاواتێکتان هەبێ ئێوەش دەتوانن کاری لەسەر کەن و لەم تەمەنەی ئێستاتانەوە ئاوایی زانیاری وەربگرن وەکو ئەمڕۆی ئاڵین بۆ ئەوەی کە لە داهاتووا ببن بە کەسێکی زۆر سەرکەوتوو لە بواری کە خۆیان پێیان خۆشە ئەی پێم بڵێ خەونەکەت ناگۆڕی کە ئیستا کارەکەت زانیوە یان کاری لەسەرەکەی لە داهاتووا؟ بڕوا ناکەم بیگۆڕم. بڕوا ناکەی بیگۆڕی. کەواتە ئیشەڵا کە گەورەی بووی من یەمەوە بۆلات دووبارە پشکنینم بۆ بکەرەوە باشە زۆر باشە کاک ئاوات بە خێرایی لەسەر ئەم ئامێرانەش کۆمەڵێک زانیاریمان بیتێ بۆ ئەوی کە دواتر کارێک بین بە ئاڵین بتوانێت بیکات زۆر باشە ئاڵخ ئەمەش micro centrifuge ە ئەمە چیەکە خوێنەکان لە ئاوەکان جیاکاتەوە ئەم ئامێرشمانە پێ ئامێری electrolyte ئەمە ڕێژەی خوێن لە مرۆڤ دیاریەکە سۆدیۆم و پۆتاسیۆم و کلۆر ئەمە لە دوایە کە جیامان کردەوە ئەی نەشت بە تەریقێک لەو تەریقانە ئەخێن ئەو جیازەوە ئەومان بۆ دیاریەکە بەڵێ ئەم جیازەمان هەیە ئامێرەمان هەیە ئەمە ئامێری کیمیای پێڵن ئەمە کۆمەڵ ئەو تێستانەی کە زەڕوە کە تەبعەن لە دوای کە دکتۆری تایبەت بۆی نووسی ئەمە فەحسی blood sugar مان بۆکە ڕێژەی شەکر لە خوێنە فەحسی گورچیلەکانمان بۆکە فەحسی جگەرمان بۆکە. GOT و GPT و هەروەها فاسی چەوریەکانمان بۆ کە کە زۆر گرنگن. ئێمە بەم ئامێر لە دوایە کە خوێنەکەمان جیا کردەوە لەو tube انە بەو جیازی مایکرۆسکۆ بەو جیازی centrifuge ە ئەیهێنین بە چەند عەمەلیەیەک و بەم cuvette انە ئەکەنە ئەم جیازانە و بەم جیازە ئەتوانن ڕێژەکەمان بۆ دیاری بکا. تەبعەن ئەوە software ی جیازەیە ئەوەش کۆمپیوتەرەکەیەتی ڕاستە لێرە شتەکانمان کاک پیشانە ئاوات تێستێکمانە لێ دیاریەکەین بەڵێ. زۆر باشە کەواتە پێویستە ئاڵین ئەوەش بزانێت کە گرنگە زمانی کە بزانێت بۆ ئەوەی کە بە باشی بتوانێت ئامێرەکان بەکار بێنێ و لەگەڵیشیا هاوڵاتیان یاخود نەخۆشەکان کاتێک سەردانی تۆکەن بۆ ئەوی کە وەڵامی باشیان بیتێ و چیتر بۆ ئەوەی کە لە ئێستاوە کاری لەسەر بکات. ئەوەنا شتێکی زۆر یانی کە ئیشەڵا تۆ هیوایەتێکت هەیە هیوایەتەکەت مرۆڤ دۆستانەیە یەکەم شت ئەبێ ڕوحی بەزەیی تیابێ یانی ئەو کەسەی کە یەتە لات کەسێکە تەواو نیە یانی هیلاکە نەخۆشە کێشەیەکی هەیە ئەبێ زۆر نەرمونیان بی لەگەڵی باشە یاخود دێتە ناو بەشێ لە مەسێتە ناو بەشێکە لە بەشەکانی نەخۆشخانە کابراش کەسەکە شارەزا نییە ئەبێ زۆر بە هێمنی ئەو شوێنەی پێ بڵێ و لە تاقیگەش ئەو کەسەیە زۆربەی جار خاصە بۆ مناڵ ئازاربەخشە لێیانی دەرزی یاخود پەنجەی کونەکەی ڕوو خۆش بی لەگەڵی ئەمە دومین زۆر شتێکی زۆر گرنگە دەستکێشە دەسابێ سێمین ئەو مادانی پاکژکەرەوەکان وەکو کحولە یاخود یۆدە قەت نابێ بیرت چێ. چوارەم ئەو شوێنەی کە بەکارێنی ئەو کەسەی کە لەسەر ئەو نەخۆشەی کە یەت لای تۆ باشە ئەو bed ێک کە لەسەری دائەبێتی معقم بێ پاک بێ چەرچەفەکانی هەموو پاک و تەمیز بێ پاک و خاوێن باشە بیت. و لەسەر خۆ هێواش کەسەکە لەوانەیە یەکەم جار مناڵەکە بالاخص لێرە کە نەخۆشخانەی مناڵانە ئەو مناڵێت ئەترسێت ڕاستە. بەڕاستی خۆی وایە ئەترسێت ئەمانە باشە تۆ تۆ بڵێی داینێ ئاڵێن باشی پێی خۆش بێ لە تاقیگەی مناڵان کار بکا یاخود گەورەکان؟ هەردووکم حەز لێیە. هەردووکیت پێ خۆشە کەواتە هەر پشکنین بکەیت. زۆر باشە. لە تاقیگەی وازانم پێویستی بە زمانی ئینگلیزیە بیزانیت. ڕاستە پێویستی بە زمانی ئینگلیزیە بیزانی تۆ زمانی ئینگلیزیەکەت باشە ئێستا؟ یانی من هەموو هاوینێک ئەچم بۆ دەورەی ئینگلیزی. زۆر باشەکەیت کەواتە لە ئێستاوە هەوڵی خۆتت یاوە. بەڵێ. و ئێستاش ئەمڕۆ کە خەونەکەت بەدی هاتووە ئەتوانی کە لە داهاتووە ئەو زانیاریانی ئەمڕۆ وەرەگر کاری لەسەر بکەیت. جا پێت خۆشە ئێستا بە کرداریش کارەکە بکەیت؟ بەڵێ. کاتە کاک ئاوات ئەگەر هاوکاریمان بکەی با ئاڵین ئەمڕۆ کارێکی بینە. فەرموو ئاغا خان. هەمووتمان جیازی CBC ەکەیە پێشەکی حەزەکەی خۆت بیکە ئەو tube ە دەربێنە ئەلێرەیە من حەزەکەی کۆدێکی یەکەم جار سیرەکە ئەمە کۆدی دوانزەیە لە وەرەقەش ئەنووسی کۆدی دوانزە بنووسە دوانزە حەزەکەی جارێ بە ئەمە دانێ لێرە کۆدی دوانزە دەی باشە ئەمە دەرکە ئەم کۆدی دوانزە بنووسە لە new sample جواب پەنجەکانی بۆ دەستکەشەکە دەی بنووسە دوانزە ساو کۆدی ژمارە دوانزەمان لێیاوە باشە سەری خوێنەکە لابە ڕایکێشە بۆ سەرێ ئافەرین ئەمە ئەو tube ە بیکە بەم دەرزیا بەم لێدا بۆ خوارەوە دیدی ئافەرین پەنجەی بێ ئابەوەیە ئا دیدی پەنجەی بێ بێرە نا ئەو ئەم plate ە ئەوەتی لایبە سەرەکەی ئەوەیە بیکە بەنا ئەو ڕاکەوە ئەو ڕاک بەڵێ نا ئەوە تەواو وەرە ئامی خان ساوان ئەوە ژمارە دوانزە بوو لە وەرەقەش هەر دوانزەیە باشە نەخۆشەکەمان ناوی تەوارخانە ئێستا چاوەڕێین کە تەواو بوو ئەو جیازە و ئامێرە خۆی پرنتێکە یاخود کۆپیەکە باشە یاخود ساخەکە باشە زۆر باشە من گەڕامەوە بۆ لاتان ئەمڕۆ خەونەکەی تۆ بەدی هات بووی بە کەسێکی پشکنەر و ئێستا پشکنینەکەی بۆ خوێنەکەی من کە وەکو نەخۆشێک هاتم بۆ لای تۆ هەستت چۆنە؟ هەستێکی زۆر خۆشم هەیە کە دڵخۆشیت؟ بەڵێ. پێمان خۆشە پێمان خۆشە کە خەونەکەی تۆمان بەدی هێنا ئەمڕۆ و هەستێکی خۆشیشت هەیە. ئەمەش ئەو ئامێرەی کە بەکارمان هێنا. بەکارمان هێنا بەڵێ. ئا لێرە ئەو نەتیجەکەی دەرچووە. ڕێژەکانی زۆر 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 تەبیعە. زۆر باشە. بچمە لای دکتۆرەکەم. کاتە ئەبێ من بچمەوە بۆ لای دکتۆرەکەم. بەڵێ. زۆر سپاس ئاڵین خان سپاس بۆ پشکنینەکەت سپاس کە ئەمڕۆ هاوکاریت کردم دەستت خۆش بێ. زۆر سپاس. هاوڕێیانمان وەکو ئەبینین ئەمڕۆ خەونی ئاڵینمان بەدی هێنا وەرە لامەوە و زۆر زۆر دڵخۆش بووم و لە کۆتاییا پێمان خۆشە کە دوا وتەی تۆش وەربگرین و هەروەها چی بە هاوڕێیانیش دەڵێی؟ زۆر سوپاسی کەناڵ جوانەکەی کوردسات دەکەم کە هەمیشە پشتگیری مناڵان دەکەن و مناڵەکان هەر ئاواتێکتان هەیە نابێ هیچ کات کۆڵ بن و ئەبێ کۆشش کەن بۆ ئەو ئاواتەی خۆتان ئەتانەوێت. ڕاستە بەهیواین تۆش بەهەمان شێوە لە داهاتووە سەرکەوتوو بیت و بتبینین کە ئەبی بە پشکنەرێکی زۆر زۆر باش زۆر سپاس بۆ کاک ئاواتیش تۆ چیت هەیە لە کۆتاییا بۆ ئاڵین؟ ئیشەڵا هیوای سەرکەوتنی بۆ خوازم مادام لە مناڵیەوە ئاڵین خان هیوایەتی ئەوەیە فێری ئەم زانستە پزیشکە بێ من تاکیدم زۆر دڵنیاشم ئیشەڵا خەونەکە دێتە دی باشە زۆر خۆشە ئینسان ئاواتی چی بێ بێتە دێ من وەکو خۆم لەوانەیە تۆ ئاواتم ئەوە ئاواتت نە چی بووە من کاکە؟ ئاواتم ئاواتم بەشی کا بوو ئاواتم مەسەلەن من بۆ نمونە هیواتم حەزت لە بەشی ئەلکترۆنات و کارەبایی بووە بەڵام ئاواتەکەم نەهاتۆتە دی ئیشەڵا بەڵێ. تەمەناکەم ئاواتێ بێتە دی. ئیشەڵا کەواتە تۆ ئاواتەکەت لە تەمەنی ئەمان نەهاتۆتە دی نەخێر. بەڵام پێت خۆشە زۆر بەڵێ باشە. ئەم ئیشەڵا سەرکەوتووە بێ مادام لە ئیشەڵا. مناڵیەوە هەڵگری ئەو ئاواتەی. ڕاستە. کەواتە هاوڕێیان ئێوەش ئەگەر ئاواتێکتان هەبێ ئەبێ هەوڵی بۆ بەن و کاتێک کە نەگەن بە ئاواتەکانتان وەکو کاک ئاوات دڵگران مەبن لەوانەیە لەو بوارەی خۆتانە بتوانن سەرکەوتوو بن وەکو کاک ئاوات کە ئیستە لە تاقیگە کارەکە وەکو کەسێکی زۆر سەرکەوتوو ئەمڕۆ کۆمەڵێک زانیاری زۆر باشی یا بە ئێمەش زۆر زۆر دڵخۆش بووین زۆر سپاس بۆ زانیاریەکانت و من پێویستەمە پیشانی دکتۆرەکەم بەمەوە بەڵام surprise ێکی کەشمان هەیە بۆ ئاڵین ئێوە لەگەڵمانا بن بزانن کۆتا surprise مان چیە بێ با بڕۆین زۆر زۆر سپاس دەست خۆش بێت زۆر سپاس. ڕێزمانێ بۆ کوردساتیش یاخوا بەخێر بن. ئاڵین ئەو چاوەڕێی منتە کرد من چووم پشکنینەکانم یا بە دکتۆر و سەیری کرد وتی زۆر زۆر باشە. ئیشەڵا هەر باش بێت. زۆر سوپاست دەکەم ببینە چیشم بۆ هێناوی لە کۆتاییا ئەم دیاریەت پێشکەشەکەم بە هیوام کە سوودی لێ ببینی و هەروا وەکو یادگاریەک لە لای خۆت بیهێڵیتەوە. زۆر سوپاس. زۆر سوپاست دەکەم ئاڵین کۆتاییمان هێنا بە بەرنامەی خەونی ئەم جارەمان دڵخۆش بووم تۆ لەگەڵمانا بووی لە بەرنامەی خەون و خەونی تۆمان بەدی هێنا. منیش زۆر دڵخۆش بووم. زۆر باشە دڵخۆش بووم ئاڵین دووبارە با پێکەوە ماڵاوایی بکەین لە بینەرانمان تا بەرنامەیەکی تری خەون و هاوڕێیەکی ترم بە دیداری ئێوە شاد دەبینەوە خواتان لەگەڵ.